ئەردۆغان تیرۆریستە ئازادیمان پێویستە. کاردانەوەکان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە دژی دەستگیرکردنی هاوسەرۆکەکانی هەدەب سەلاحەدین دێمیرتاش و ڤیگەن یوکسەکداخ بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئەمڕۆ کۆمیتەی ڕێخستنی ڕزگاری حزبی شیووعی کوردستان لە سنووری کۆمیتەی مەحەلی گەرمیان سەرپەرشتی گردبوونەوەیەکی فراوانی کرد. بەرپرسی ڕێخستنی ڕزگاری پەیامێکی ئاراستەی ڕایگشتی کرد. هاوکات لقی ڕزگاری یەکێتی لاوانی کوردستان لەمەڕ گرتنی هاوسەرۆکەکانی هەدەب و پەرلەمانتارانی کورد لە وڵاتە پەیامێکی ئاراستەی لاوانی هەر چوار پارچەی کوردستان کرد. ئەم هەوڵەی حکوومەت پێچەوانەی بانگەشەکانی پێشووی خۆیەتی کە باسی ئاشتەوایی و قوڵکردنەوەی دیموکراسی دەکرد، چونکە دەستگیرکردنی هەڵبژێردراوانی خەڵک و نوێنەرانیان لە هەدەب و ئەوانی دیکە هەم پرۆسەی ئاشتەوایی پەک دەخاو. پێویستە هەرچی زووە حکوومەت و هاوپەیمانەکانی بەم بڕیارەیاندا بچنەوە لە خزمەتی گەلانی تورکیادا. داوان لە لاوانی هەر چوار پارچەی کوردستان دەکەین لە پێناو ئازادکردنی هاوسەرۆکانی هەدەب و پەرلەمانتاران بڕژێنە سەر شەقام بۆ فشارخستنە سەر دەسەڵاتی ئاکەپا بۆ ناچارکردنیان بە ئازادکردنیان. لە کۆتاییدا داوا لەسەر جەم ڕێکخراوە ئاشتیخواز و دیموکراسیەکانی جیهان دەکەین ڕۆڵی خۆیان ببینین لە فشارخستنە سەر دەسەڵاتی ئەردۆغان. خۆپیشاندەران بەتوندی ڕفتارەکانی حکوومەتی تورکیایان ئیدانە کرد. هاوکات گەنجێکیش بە پێویستی زانی کە لەگەڵ ئاگرتیە بەردانی وێنەی ئەردۆغاندا پەیامێکی توند ئاراستەی ئەردۆغان و هاوشێوەکانی ئەردۆغان بکە. منۆکو بەشدار بوویەک زۆر بەتوندی ئیدانە و پرۆتستۆی هەڵمەتی گرتن و ڕادۆنانی نوێنەرانی کورد لە پەرلەمانی تورکیا و سەرۆکانی شارەوانی و سەرکردە و هاوسەرۆکانی پارتی دیموکراسی گەلان هەدەب دەکەم کە لەلایەن حکوومەتی ئاکپارتی و دەستی پێکردووە. ئیدانەی خۆم ڕاگەیەنم بەو کارەساتە، چکم ئەو کارەساتی قێزەوەنا کارەساتێکی زۆر تونڕەوانەیە بەرامبەر بە گەلی کوردەکرێ هەر چوار پارچەی کوردستان. ئەردۆغان شایانی ئەوەیە بسووتێ، ئەردۆغان شایانی ئەوەیە خراپتری پێ بکرێ، یەکێکە لەوانەی کە قاتڵە فاسلە، یەکێکە لەوانەی کە هەرە پیسە لە چوارچێوەی سیاسیە، لە چوارچێوەی ئەخلاقە، چوارچێوەی ئەدەبە، هیچی لێ پەسەند ناکرێت. هەر داعشە ئەردۆغان و سعودیا داعشن، ئەخوانن، داعشن، پیسن، قاتڵن، هەرەمویان. شیوعیەکانی کوردستان لە ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان ئامادەیانەیە لە هەموو ئەو خۆپیشاندانانەی کە دژی ڕژەمی تورکیا بەرپا دەکرێ و تیایدا داوای ئازادکردنی پەرلەمانتاران و هاوسەرۆکەکانی هەدەب دەکرێ بۆ پەیامە شیوعیەکانەوە دەسەلمێنن کە کوردانی باکوور تەنیا نین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.